ئالان یوسفی تەمەن 21 ساڵ کە دانیشتووی گوندی کواوە قەزای پێنجوێن بوو بەوەی بەشداریکردنی خۆبەخشانە و دڵسۆزانەی لە کوژاندنەوەی ئاگرەکەی سنووری پێنجوێن لە سەرەتای مانگەدا بە سەختی بەریندار بوو. بەو هۆیشەوە ڕۆژی چوارشەمە کۆچی دوایی کرد و لە مەراسیمێکی تایبەتدا لە زێدی خۆی بە بەشداری ژمارەیەکی بەرچاو لە گشتین و توێژەکان بەخاست پێدرا. لە ئاگرەکانی پێشوو تقریبان 29 بوو کاکە ئالان لەگەڵ کاکە بێستون ژینگە دۆست و ژیان دۆست هەوڵیاندا ئاورەکانی هەردی هەوڵاڵاوە و مەسە و کۆنتڕۆڵ کرد لە کاتی سەرقاڵیان بکوژانەوەی ئاورەکە هەردووکیان بە سەختی بریندار بوون بەداخەوە دوای تقریبان 25 ڕۆژ کاکە ئالان ئەمڕۆ بەهۆی سەختی برینەکەیەوە شەهید بوو. بەداخەوە کە سەرێکی زۆر و لێرەوە پرسە و سەرخۆشی خۆمان ئاڕاستەی بنەماڵەکە یەکەین. خی گەورە سەبوریان بە خی گەورە سەبوجی بە ئێمەش ببەخشێت واهی وای سوچاکبوونەوە و شیفادانی کاکە بیستبوونەکەی نیشەڵا لە خی گەورە شفای خێری بۆ بنێرێ بەخۆبەخشانە هاواگرێتەکان بەڵێ خۆبەخش ئێمە هەمومان خەمبارین، هەمومان ئازار ئەچێژین بەهۆی کۆچی دوایی کاکە ئالان. کاکە ئالان وەکو کەسێکی خۆبەخش وەکو خەمخۆرێکی ئەم نیشتیمانە بۆ جوانیەکانی نیشتیمان بۆ ئەوەی کە شاخەکانی کوردستان لە سووتان بە دوور بێ گیانی خۆی کردە قوربانی و بۆ ئەوەی کە زیاتر کوردستان نەبێتە سوتماک ئەو گیانی خۆی کردە قوربانی و ئێمەش دوعای خێری بۆکەین خی پەروەردگار بە بەهشتی بەرینی خۆی شادی بکا و هیوادارین لەم جۆرە ڕووداوانە جارێکی تر دووبارە نەبێتەوە بۆ پێنجوێن و بۆ ماڵی هەمومان. مامۆسایەکی یانی دەڵێت ئەوەی گیانی بەخت بێت لە پێناو خاک و نیشماندا لە لای خودای پەروەردگار پلەی شەهیدی هەیە. باشترین ئینسان لە لای خوا ئەو کەسێ خزمەت بە خەڵکەکە کە ئەم کارە ساتەی ئێستا ئێمە هاوخەمینتیایە خزمەتی بە خەڵک و بە ژیان و بە ژینگە کرد وەکو ئەو برایانە فەرمویان لە سنووری غەیری دێکەی خۆیان ئاوەگیانی خۆی بەخت کرد کە ئەمە پێمانەڵێت ئێمەش لە هەر کوێ بەڵاو موسیبەت ڕوویدا خۆمان بە خاوەنی بزانین. ئالان یوسف خێزاندار بوو باوکی یەک منداڵ بوو لە کاتی هەوڵدان بۆ کوشاندنەوەی ئاگرەکەی پێنجوێن لە سەدا 54 جەرسەی سوتا و بەهۆیەوە ڕەوانەی نەخۆشخانەی شار لە سلێمانی کرا. دوای زیاتر لە 20 ڕۆژمانەوە لە نەخۆشخانە بەوەی زۆری سووتانەکەیوە لە نەخۆشخانە گیانی لەدەستدا. ئەمەش لە کاتێکدا هاوڵاتیەکی دیکە بەناوی بێسون عەبدوڵڵا کە بریندارێکی دیکەی ئاگرەکەی پێنجوێن بوو لە 174 جەرسی سوتا و لە ئێستادا لە نەخۆشخانەی و باری تەندروستی ناژێگیرە. سوێ محەممەد کەناڵی ئاسمانی پەیام قەزای پێنجوێن.